ئەچینە لای تەوەری یەکەمی پرۆگرامەکەمان باس لە چینێکی گرنگی کۆمەڵگا ئەکەین کە ئەویش خاوەن پێداویستیە تایبەتیەکانە لە ڕووی ئەرک و ماف و پەیوەندیە کۆمەڵاتیەکانیان ئێمەی ساغ چۆن لەوان دەڕوانین چۆن لە ئەرک و مافدا هاوسەنگیان دەپارێزین لە ڕووی یاساوە یاساکان ئەو یاسانی کە مافی خاوەن پێداویستی تایبەتەکانی تیا پارێزراوە چین، تیای نەپارێزراوە چین، ئەمانە قسەی لەسەر دەکەین و ئایا ئێمە کاتێک کەسێک خاوەن پێداویستی تایبەتە لە بوارێکدا کارێک دەکات تا چەند ئێمە بیر لەوە ئەکەینەوە هاوسەنگ بین لە دابەشکردنی ئەرک و ماف بەسەریاندا بۆ نمونە من خاوەن کارێکم بەپێی یاسا هەیە یان نا یعنی ئەمانە هەمووی دەکەین بە پرسیار دەبێت 100% چەندی ئەو کرێکارانەی کە کاری تێدا دەکەن، کە دەڵێین کرێکار هەموومان کرێکارین بە هەموو پیشە جیاوازەکانەوە، لە سەدا چەندمان وامان کردووە خاوەن پێداویستی تایبەت بن کار بکەن لایمان هەیە یان نییە بۆچی نییە ئەمانە هەمووی دەکەین بە پرسیار و ئاراستەی میوانەکەمانی دەکەین زۆر بەڕێز شاناو پێشڕەو بەڕێزیان پارێزەرن کە لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە و بۆ خۆشی خاوەن پێداویستی تایبەتە کاک شاناو زۆر زۆر بەخێر بی خۆشحاڵین ئەمڕۆ لامان. بەیانیت بات باش کاک بەیانیتان شاناو بەخێر باش بێی سەرچاوان. سوپاستان ئەکەم بەیانی هەموو لایەک و بینەرانی کورساتی ئەزیزیش باش. زۆر سوپاس بەخێر کاک بێی شاناو بۆ خۆت سەرچاوان. پارێزەریت با هەر لەوەوە با بڵێین بچینە ناو دەست تەوەرەکەوە تێڕوانینی ئێمە بۆ ئەوی کە بۆ من تۆ جەنابت پارێزەری باش. کەیسێک من بێنمە لای تۆ باش. یانی لە ڕوانگەی خوا نەخواستە هەست کردن بە کەمیەوە سەیری تۆ نەکەم کە خاوەن پێداویستی تایبەتە و بڵێم وەڵایی لەبەرئەوەی خاوەن پێداویستی تایبەتە ڕەنگە دەرەقەتی کەیسەکەی من نەیە ئەمە ڕاستە ئەم ئەم بیرکردنەوانە؟ دەست خۆش. تاوان پێشەکی دیسان سوپاس بۆ ئەمە هەموو جارێک وتومانە کورساتی ئەزیز درگای کراوە بووە بەردەوام بۆ هەموو چینی خاوەن پێداویستی تایبەت ماڵی خۆتان. و بابەتێکی گرنگ بوو کە ئەمڕۆ باسمان کرد گرنگتر لەوە بەوە دەستمان پێکرد کە پرسیارەکە چونکە پرسی ئەم پرسیارە پەیوەندیدارە بە متمانەوە بەلێ. یەنی گرنگە من لەوەوە باسی بکەم جارێ ئێمە چۆن گەیشتین بەوەی کە یانی بوون بە پارێزەرەکە هەر خۆی قورس بوو قبوڵ ڕاستە. کردنی لەلایەن خەڵکەوە. بێگومان. خۆی بە خۆشحاڵیەوە کۆمەڵێکی باش لە کەسانی خاوەن پێداویستی تایبەت و لە ناویانا ئەتوانم بڵێم بە زۆرینەی ڕێژە نابینا کەسانی باشی یاساییان تیایە وەکو کەسی باش کە کۆلێژی یاسایان تەواو کردبێ بەڵام ئەو تەحەدای کە ئێمە دەستمان پێکرد وەگەر ناوی بنێم تەحەدا بە تەحەدا بە مانا مونافەسە حەقیقیەکەی نەک بە مانا دژایەتیەکەی پێمان وابوو پیشەی پارێزەری ڕەنگە کە یاسامان تەواو کرد ئێمە قورس بوو کە من بە یەکێک بڵێم ئەڕۆمە سەندیکای پارێزەرانی کوردستان و پێناسی پارێزەری دەرەکەم ئەمە تەنانەت ڕەنگە ئەم قسەیە بکەم بۆ مێژوو لە ناو نابیناکانی خۆشمانە ئەم قسەیە قورس بوو کە من کردم بەڵام چ شتێکی قورس بوو کاک شاناو؟ پێیان وابوو ڕێک لەو پرسیارەی جەنابتەوە چۆن نابینایەک ئەڕواتە مەحکەمە چۆن کەیس وەرەگرێ خەڵک چۆن متمانەی پێکا پیشەی پارێزەرایەتی بە ڕەچاو کردنی پیشەکە پیشەیەکە تا ڕادەیەک ڕەنگە لەبەرئەوەی تۆ مافی خەڵکە پارێزی ڕەنگە ڕووبەڕووی هەندێک مەترسی ببیتەوە لە هەر لایەنێکەوە بێ لەبەرئەوەی کەسێک ببێتە پارێزەری ماف بێگومان ئەبێ باجی پاراستنەکەش بدا لە هەنێ کاتا لەبەرئەوە قورس بوو بەڕاستی کە ئێمە ئەو ئەوەمان کرد بەڵام پێناسەکەمان با بڵین بەدەست هێنا وتوانم بڵێم یەکەم پارێزەر بووین لە کوردستانە کە وەکو پارێزەرێکی نا کەسی یاساییمان تیا بوو وەکو مافپەروەر وەکو یاساناز وەکو با بڵین کە یاسایان تەواو کردبێ هاتینە ناو بوارەکەوە دەستمان بە ئیشەکە کرد ئەتوانم بڵێم زۆر سەختی هاتە ڕێگا، بێگومان تۆ هەر ئیشێک بکەی سەختی یەتە ڕێگات و بۆ ئێمەش سەختیەکان زیاتر بوون، بەڵام زۆر بە خۆشحاڵیەوە بە هاوکاری هەموو لایەک و بە ویستی خۆمان، چونکە تۆ گەر ویستت لەسەر هیچ شتێ هەر شتێک نەبێ چەنیش هاوکاری بکرێی ناتوانن بەس ژینگەکەت بۆ ئەڕەخسێنن ئەگەر خۆت ئیرادەت بۆ ئیشەکە نەبێ، بەڵام بە هاوکاری خێزان و هاوڕێ و دەوروبەر و ئەوانی کە هاوکار بوون توانیمان ئەو متمانەیە دروست بکەین. ئێستا ڕەنگە بۆ نموونە خەڵکێک بێتە لای ئێمە کەیسەکەی بێنێتە لامان لەوانەیە لە خەیاڵی خۆیا. بڵێ تۆ بڵێی ئەم کەسە بتوانێت وەک پارێزەرێکی ئاسایی کەیسەکەم بۆ بەڕێوە بەرێ، بەڵام ئەوە ئێمەی نابیناین ئەبێ بیسەلمێنین بە کردار نەک بە قسە کە هەمان ئیش ئەتوانین بکەین کە کەسێکی ئاسایی لە مەجالە یاسایەکەیا ئەیکا و بگرە ئێمە بە زیاتریشەوە ڕەنگە بتوانین لەبەرئەوەی یاسا تەرکیزە و تەرکیزیش عەقڵەیکە و تۆ بیرکردنەوە یانی بابەتە یاسایەکان ئەوەی کە لە یاسا نووسراوەکانا هەیە پێویستی بە تەفسیر هەیە ئەم تەفسیرە عەقڵەیکە لەبەرئەوە ڕەنگە ئەمە گەر بە وەکو ئەڵێ ڕیکلام نەبێت بۆ نابیناکان یان بۆ خۆمان ڕەنگە باشتر بتوانین تەرکیز بکەن و و تەفسیر بکەن و من هەمیشە بە یەک جوابی زۆر کورت جوابی ئەوانەم داوەتەوە کە وتویانە باشە تۆ توانی پارێزەری بکەی من یەک جوابی زۆر کورتیانەیەمەوە داهێنان بە عەقڵ ئەکرێ نەک بە جەستە. ئەو ئیشە بە عەقڵ ئەکرێ، پیشەی عەقڵە ئەمە، پیشەی فیزیکی نییە، پیشەی mentality یە. لەبەرئەوە بە عەقڵ ئەکرێ. ئەمە جوابێکە کە ئەتوانین بڵێین کورت و پوختە و تێگەیشتنیشی ئاسانە. بە دڵنیاییەوە وایە. کاک شاناو پێویستە یاسایەکی تایبەت بە خاوەن پێداویستیە تایبەتەکان هەبێت لە بەتایبەت لە کاتی ئەنجامدانی ئەو ئەرک و مافانەی کە پێیان ئەدرێت واتە یاسایەکی تایبەت بە خاوەن پێداویستی تایبەت بوونی هەیە کە لە کەسە ئاساییەکان جیای بکاتەوە بۆی لە کاتێکا کە کارێک ئەکا یاخود گرفتێکی توش ئەبێ جیاکردنەوەیەک لە نێوان کەسە ئاساییەکان و خاوەن پێداویستیە تایبەتەکاندا هەبێ. خانم گیان ئێمە یاسایەکمان هەیە لە هەرێمی کوردستان تاوان یاساکە من هەمیشە وتومە دایمەن لە هەموو ئەو چاوپێکەوتنانەی کە ئیکەم بە پێی جیاوازی شوێنی چاوپێکەوتنەکان وەکوڵێ شێوازی قسەکانیشم ئەگۆڕم لێرە نامەوێت زۆر بە ڕەخنە ئامێزانە بڕۆمە ناو یاساکەوە بەڵام باسی یاساکە ئەکەین کە بەڵێ لە هەرێمی کوردستان یاسای ماف و ئیمتیازی خاوەن پێداویستیە تایبەتیەکان هەیە لە ساڵی 2011 دەرچووە کە یاساکە ژمارە 22 ە. ئەم یاسایە یاسایەکی تایبەتە بە کەسانی خاوەن پێداویستی تایبەت. ئەتوانم بڵێم زۆرینەی بوارەکانی کە پەیوەستە بەو توێژەوە لە ناو یاساکەدا باس کراوە لە مووچەکەیانەوە لە بەینی دووکەوانەیە لەبەرئەوەی لە ڕووی یاساییەوە ڕەنگە مووچە بێتێکین وەکو هاوکاری سەیرەکرێ و لە ڕووی با بڵین ئەو شوێنانەی کە پێویستە بۆ کاسەی خاوەن پێداویستی تایبەت ڕەچاو بکرێ لە ڕووی بەخێوکەریانەوە لە ڕووی فرسەتی کارەوە بۆیان لە زۆر ڕووەوە توانم بڵێم یاساکە بابەتەکانی باس کردووە و دیاری کردووە و تا ڕادەی ئەگەر ڕێژەیەکی سەدی بۆ دابنێین 80% ئێمەی ڕازی کردووە وەکو نووسینی یاساکە. وەکو نووسین. وەکو ئەی وەکو نووسین. جێبەجێکردن. بەڵام وەکو جێبەجێکردنی یاساکە ئەم یاسایە تەبعەن لە سەردەمێکا دەرچوو ئەوە تا ئێستا یانزە ساڵە. لەم یانزە ساڵەیا کۆمەڵە قۆناغ هاتۆتە بەردەم هەرێمی کوردستان، ئێمە تێگەیشتنمان هەبووە بۆ قۆناغەکە وەکو ڕێکخراوەکان، وەکو کەسانی خاوەن پێداویستی، وەکو چالاکوانەکان، ئەزانین کە لە کاتێک لە کاتەکانا هەرێمی کوردستان لە ژێر دۆخێکی جەنگا بووە، پێشوازی لە کۆمەڵێک ئاوارە و پەنابەر کردووە، دۆخی هەرێمەکەمان باش نەبووە، تێگەیشتنی تەواومان هەبووە بۆ ئەوە، بەڵام لە هەمان کاتا کۆمەڵێک کاتیش هەبووە کە لە قۆناغی باشا بووین، بۆ نموونە ئەو کاتی کە یاساکە جێبەجێکرا هەرێمی کوردستان لە قۆناغی بوژانەوەیا بوو، ڕاستە دوایی وەستان لە بوژانەوە بوو، ناتوانین بڵێین هاتنە خوارەوە لە بوژانەوە بوو بۆ ئەوەی لە ڕووە ئابوورێکەوە ئەوە نەکەین و ئێستاش تا تا حدێک دۆخەکە باش بۆتوانێ بەڵام یاساکە ئەتوانم بڵێم هەر لە شوێنی خۆیەتی هیچی لێ جێبەجێ نەکراوە لە بەرەوەی لە یاساکەیە با بە چەند نمونەیەکی کورت بیڵین ئەڵێ بێ موچەی کەسانی خاوەن پێداویستی تایبەت زیاد بکرێ بەڵام کوا زیادکردن هەر ئەو مووچەیە کە هەیە. ئەڵێ ئەبێ لە شوێنە کان کە دروست دەکرێن ڕەچاوی کەسانی خاوەن پێداویستی تایبەت بکرێت لە هات و چۆکردنە ینی بۆ نمونە ئەو شوێنە وەکو قاڵدرمەیەک تۆ چۆن ئێمە پێینە سەرێ ئەبێ بە هەمان شێوە ڕەچاو بکرێ وە کەسی خاوەن پێداویستی تایبەت ئەبێ بەخێوکەر کە ئەو کەسانی کە پێویستیان بە بەخێوکەرە بۆیان دابین بکرێ و ئەبێت 5%ی شوێنەکان. کەرتی تایبەت و گشتی کەسانی خاوەن پێداویستی تایبەت تیایا کار بکەن. ئەمانە کۆمەڵێک نموونەن لە زۆرینەیەک لە ناو یاساکەیا کە تا ئێستا ئەمانە لەبەرچاو و دیارە کە هیچی جێبەجێ نەکراوە سەرەڕای فشاری زۆری ئێمەی ڕێکخراوەکان، چالاکوان، بەرگریکارانی ئێوەمانان کە چەندین بەرنامەمان هەر لە کەناڵە ئەزیزەکەی ئێوەوە کردووە و بەردەوام ئێمە جەختمان کردۆتەوە و ئەم بەرنامانەش کە بەردەوام ئەیکەین بۆ ئەوەی بە بیری لایەنە پەیوەندیدارەکانی بێنینەوە کە چاوێکیان لە دۆخەکە بێت وا دۆخیش بەرەو باش و باشتر ئەڕوا ئەگەر لە خۆمانی تێک نەدەین. بێگومان کاک شاناو باست لەوە کرد لە یەکێک لە بەندەکانی یان مادەکانی ئەم یاسایە ئەوەی ئەڵێ لە سەیا پێنجی خاوەن پێداویستی تایبەتەکان ئەبێ لە نێو دامەزراوە ئیتر حکومی بێ ئەهلی بێت کۆمپانیایەک بێت کار بکەن زۆر پێم خۆشە لەسەر ئەمە قسە بکەین یعنی ئەوەشە گەڕێتەوە سەر هەر هەمان پرسیاری یەکەم کۆمپانیا و دامەزراوەکانی ئێمە تا چەند متمانەیان بە توانای خاوەن پێداویستی تایبەتەکان هەیە ئێوە خۆتان وەکو پارێزەرێک بە دۆداتونتان بۆ ئەم کەیسە کردووە بزانن شتی وا هەیە بۆ نمە کۆمپانیایە کە تازە دامەزرێ توانراوە لۆبیەک دروست بکرێت یان لۆدێک دروست بکرێت دەبێت 5% خاوەن پێداویستی تایبەت کاری تیا بکات شتی وا هەیە یان نییە ئەویش تەنها وەکو نووسینەکەیە. خۆی من دایمە یەک شتم وتووە لەگەڵ ئەوەی ئێمە نائومێد نین و بەڵام دڵخۆش نین کە ئەوەی کە نووسراوە جێبەجێ نەکراوە بەڵام ڕەشبینیش نین لەبەرئەوەی ئەم نووسینی یاسایە پێویستە جێبەجێ بکرێ یانی قانون قابل التنفیزە مەجالی گەڕانەوەی تیا نییە کە یاسایەک دەرکرا لەبەرئەوە ئەو دۆخێک بێتە پێشێ پێویستە ئەوە جێبەجێ بکرێ ئەوەی کە لە ناو یاساکەیا هەیە 5% پێویستە دامەزراندن هەبێت بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت لە دامەزراوەکانا بە گشتی و تایبەتەوە. با من بۆ گشتی هەر بە بە شێوە عامەکەی باسی کەم، بەداخەوە هەر لە 2012 وە لە ساڵێک دوای دەرچوونی یاساکەوە ئەتوانم بڵێم هیچ جۆرە دامەزراندنێک بۆ هیچ کەسێکی با بڵێین ئەوانەی کە دەرچووانی نوێن نەبووە ڕاست. بە شێوەیەکی گشتی یانی کە با بڵێین حکومەت بڵاوی بکاتەوە بڵێ ئەمساڵ ئەوەندە کەس دائەمەزرێنین کە ئەوە ببێ ئەبێت حکومەت ئەگەر دامەزراندن لە کەرتی گشتی بکرێتەوە ئەبێت حکومەت ئەوە جێبەجێ بکا و ئێمەش فشارمان کردووە و دەرچوویەکی زۆرمان هەیە بە خۆشحاڵییەوە لە ناو کەسانی خاوەن پێداویستی تایبەتا کە توانیویانە بە هەموو ئەو سەختیانەیا کۆلێژ یان پەیمانگاکان تەواو بکەن وەکو کەسانی کە لە دامەزراوە و کەرتی تایبەت کە ئەمە پەیوەندیدار نین بە حکومەتەوە بەڵام پێویستە پابەند بن لەبەرئەوەی کاتێک ئەو مۆڵەت وەرئەگرێ من دایمە یەک شت ئەڵێم گرنگە لەسەر وەزارتی ناوخۆ کە مۆڵەتی ڕێکخراو و کۆمپانیاکانی لەلایە ڕێک وەکو ئەڵێ ئەوەیە تەنسیقێکی هەبێ لەگەڵ وەزارتی کار و کاروباری کۆمەڵایەتی ئەو ڕێکخراو و ئەمە وەکو پێشنیارێک ئەیڵێم و لێرەشەوە یەکەم جارە ئەو شتە باسەکەم، ئەو ڕێکخراو و کۆمپانیایانەی کە تازە دائەمەزرێن پێویستە لە کاتی وەرگرتنی مۆڵەتی یاساییانە ئەو مەرجانەی کە تایبەتە بۆ خاوەن پێداویستی تایبەت تیایانا بێت لە دامەزراندنی فەرمانبەر کارمەندەوە لە ئەو شوێنەیا کە پێویستە ڕەچاوی کەسی خاوەن پێداویستی تایبەت بکرێت بۆ هاتوچۆکردن و لەوانەی تریش لەو مەرجانە و ئەو ڕێکخراو و کۆمپانیایانەش کە مۆڵەتیان بۆ تازە ئەکرێتەوە پێویستە ئەمە ئەگەر بە یاساش نەکرێ مادەم لە یاساکەیا مادەیەکی تایبەتمان هەیە بەو بابەتە ئەکرێ بە ڕێنماییەک لە وەزارەتی کار و باری کۆمەڵایەتییەوە بەرز بکرێتەوە بۆ ئەنجوومەنی وەزیران، ئەوانیش گشتاندنی پێ بکەن بۆ وەزارەتی ناوخۆ، لەوێوە داببەزێنرێتەوە بۆ بەشی ناوخۆ لە پارێزگاکانی هەرێمی کوردستان. ئەمە ئەتوانم بڵێم ئەوانەشی کە مۆڵەتیان بۆ تازە ئەکرێتەوە پێویستە ئەو مەرجانەیان تیا واتە بێ. لیژنەیەکیش هەبێ، لیژنەیەک وەکو بەدواداچوونیش بکات جگە لە بەدواداچوون کتابەکەش، بکا وانییە؟ و لەسەر بزانێ کە ئێمەش لەنێو پێویستە. بزانێ لەنێو دەزگایەک دامەزراوەیەک بەڕاستی ئەم لە سەدا پێنجە پارێزراوە یان نا؟ لە بالضبط وانییە؟ لە سەتا پێنجەکە پارێزراوە و گرنگە لەسەر ئێمەش من ئێمە پار. پرۆژەیەکمان ڕاگەیاند بەڵام بە داخەوە وەکو ئەڵێ بەدەوەهاتن نەبوو بۆ ئەوەی کە ئێمە بتوانین پڕۆژەکەمان بەرینە پێشەوە، ڕێک ئیشکردن بوو لەسەر ئەو خاڵە، تێکەڵکردنەوەی کەسانی خاوەن پێداویستی تایبەت بوو بە بازاڕی کار پاڵپشت بەو مادە یاساییەی کە هەمانە لە سەتا پێنجەکە. ئێمە ئەمانویست خاوەن پێداویستی تایبەت تەنها مافی نەبێ، ئەمانویست ئەرکی هەبێ، بڕوا خزمەت بکا. من ئێستا کە لە دامەزراوەیەکا خزمەتم کردووە، یان بۆ نموونە ئێستا لە دادگایە خزمەتەکەم، یان بۆ نە لە شوێنێکا خزمەتم کردووە، پێویستە، گرنگە لەسەر ئەوەی کە خۆشمان متمانەمان بای ئەوەندە هەبێت، یانی نابێ هەموو ئەرکەکە بخەینە سەر لایەن حکومەت و کەرتی تایبەت، ئەبێ خۆشمان متمانە بۆ خۆمان دروست کەین کە زۆر ئاساییە منیش وەکو پارێزەرێک، کەسێکی تر وەکو مامۆستایەک، وەکو تەرجومەیەک، وەکو شوێنێک چۆن کەسە ئاسایەکە توانێ ئەبێ ئەمیش ئەو متمانەیە لای خۆی دروست کا، نابیناکە یان کەسە خاوەن پێداویستیە تایبەتەکە بۆ ئەوەی ئەو متمانەیە بکەینە چەکێکی دەستمان بڵێین ئێمە ئیرادەمان هەیە فەرموو ئێوەش وەرنە پێشەوە. زۆر باشە کاک شاناو لە ڕوانگە کۆمەڵایەتیەکەشیەوە با کەمێک باسی لێ بکەین ئەگەر هاتوو خوانەخواستە بە چاوێکی ڕێزەوە سەیری خاوەن پێداویستیە تایبەتەکان نەکرا یاخود ئەگەر هاتوو کۆمەڵێک لە کاری نەشیاو بەرامبەریان کرا، ئەمەیان بە چ شێوازێک لە نێو یاسادا ڕێکخراوە؟ یەعنی یاسایەکی تایبەت بۆ هەیە کە پێویستە کە بەو پەڕی ڕێزەوە هەڵسوکەوت و مامەڵە لەگەڵ خاوەن پێداویستیە تایبەتیەکان بکرێت؟ دیارە باسکردنی کەسانی خاوەن پێداویستی تایبەت لە کۆمەڵگایە لە ناو یاسای وەکو با بڵین یاسایەکی تایبەت هەبێ کە ئەمەی ڕێک خستبێ مامەڵەی نادروست لەگەڵ کەسانی خاوەن پێداویستی تایبەتە؟ نەخێر. بەڵام لێرەیا ئێمە مەبدەئێکی قانونیمان هەیە ئەڵێ الخاص یقید العام واتە تایبەت کۆتی گشتی ئەکا گەر هەڵە نەبم لە زمانەوانیەکەی ئەوەیە بەڵام کاتێک ئێمە خاصەکەمان نییە بێ بگەڕێینەوە بۆ عامەکە عامەکەش یاسای سزادانی عێراقیە با بڵێین یاساکە ژمارەی 111 یە لە ساڵی 1969 دەرچووە، توانین بڵێین بە ساڵ کۆنە، بەڵام یاساکە تا ڕادەیەکی باش توانیوێتی هەم تاوانەکان و هەم سزاکانیش ڕێک بخا، لەگەڵ بوونی تێبینیمان لەسەری کاوە وابزانم بەرنامەی تایبەتی ئەوێ، بەڵام ئەوەی کە گرنگە بە هەمان شێوەی هاوڵاتییەکی ئاسایی، کەسی خاوەن پێداویستی تایبەتیش ڕووبەڕووی هەر جۆرە گێچەڵپێکردنێک ببێتەوە، تۆمەتە، جنێودانە، هەڕەشە لێکردنە، هەر بابەتێکی کەیە، بێگومان بەپێی ئەو یاسا کارپێکراوە سکاڵای خۆی تۆمارەکا، بەڵام لەناو یاساکەدا مادەیەکی تایبەتمان هەیە کە باسی بەجێهێشتنی کەسی خاوەن پێداویستی تایبەتەکە یان ئازاردانی یەکا بەهۆی کە کەسێکی خاوەن پێداویستی تایبەتە لە شوێنێکا بەجێهێڵێت یان وازی لێنێت یان شتێک ئەمە وەکو زەرفی مشەدەد لە ناو یاسا باس کراوە و کەسە ڕووبەڕووی سزایەکی یاسایی ئەبێتەوە کە عادەتەن سزاکەی تاکو سجن ئەڕوات کە ئیتر سجنی سوڵتەی تەقدیری حاکمە دادوەرە ئێمە زانین لە پێنج ساڵەوە ئەڕوات لەوانەیە تا پانزە ساڵ بێت. کاک شان ئەوەش بۆ خۆی جێگەی دڵخۆشیە کە خاوەن پێداویستی تایبەت جیا نەکراوەتەوە وەکو مرۆڤی یاسایی وەکو هەر ساغێک ئەژمار کراوە لە یاساکاندا بەس هەندێک مادە کە خۆت ئەڵێی زەرفی موشەدەدە یانی بۆ نمونە بۆی زیاتر ڕوون بێ لای بینەراکانمان ئەگەر یەکێک تاوانێک بەرامبەر بە کەسێکی خاوەن پێداویستی تایبەت بکا سزاکەی هەمان ئەو سزایە کە بەسەر کەسێکی ساغدا دەسەپێنرێ یان نا؟ یانی ئەگەر تاوانەکەو بەرامبەر کەسێکی ساغ ئەنجام دابێ؟ ئەگەر من بۆ ئەمە قسەیەکەم ببورە کە پێشتە بڕم لە هەندێک وڵات پرسیارم کرد بە تایبەتی لە لە ڕۆژاوا لە لە وڵاتانی ئەوروپا بۆ نمونە ئەگەر کەسێک دەستدرێژیەکی سێکسی بکاتە سەر کچێکی خاوەن پێداویستی تایبەت سزاکەی زۆر قورسترە لەوەی کە دەستدرێژیەکە بۆ کچێکی ئاسایی بێت یانی بە هەمان شێوە بۆ خاوەن پێداویستیەکی تایبەتی تر بێت نابینایەک بێ هەر بوارێکی تر بێ ئەمانە هەندێک زانیاریمان لەسەری هەیە لێرەش وایە؟ تەمام سەیرکە خۆی بەپێی جۆرێتی تاوانەکان ئەگۆڕێت کە ئەڵین بەپێی جۆرێتی تاوانەکان ئەگۆڕێت چۆنە بۆ نمونە تۆ هەندێک ئەبێ بزانین ئەو تاوانە کە ئەکرێ و نە تۆ جنێودان بە کەسێکی خاوەن پێداویستی تایبەت هەر هەمان ئەو شتەیە کە بە کەسێکی ئاسایی ئەدرێ یان تۆمەت بەخشینەوە بۆی هەر هەمان ئەو تۆمەتەیە کە بۆ کەسێکی ئاسایی ئەکرێ لەبەرئەوەی ئەمە ئەتوانین بڵێین تاوانێکی. مەعنەوییە یەعنی زەرەرێکی مەعنەوی لەو کەسە ئەدا هەستی بریندار ئەکا بەڵام بۆ نموونە کاتێک تاوانێک بەرامبەر کەسێکی خاوەن پێداویستی تایبەت ئەکرێ لە دەستدرێژی سێکسییەوە بێ لە لێدان بێ لە هەر بابەتێکی تر بێ ئەگەر ئیستیغلال کردنی ئەو با بڵێین ئەو دۆخە کەم ئەندامیی تیا بێ یان جۆرێتی کەم ئەندامێکە با بەو شێوازە بیڵێین، بۆ نموونە کەسێک نابینایە ڕەنگە نەتوانێت بە وەکوو کەسێکی ئاسایی ڕووبەڕووی کەسی تاوانکار ببێتەوە، بێگومان ئەمە ئەچێتە بابی ئیستیغلال کردنی جۆرێتی کەم ئەندامی کەسەکەوە لە ڕووی یاساوە، چونکە ئەوە ئەوە لەوکاتەیا ئەبێتە زەرفی موشەدەد چونکە هەموو ئەو تاوانانەی کە هەمانە زەرفی موشەدەدی تیایە یەعنی بۆ نموونە چۆن ئەڵێین تاوانێکی دەستدرێژی سێکسی ئەگەر بکرێتە سەر کەسێکی خوار 18 ساڵ جیاوازە لەوەی ئەگەر بکرێتە سەر کەسێکی سەروو 18 ساڵ بۆ لەبەرئەوەی ئیستیغلالی کەمی تەمەنەکە و کەمی با بڵێین ئێمە لە قانون پێی ئەڵێین ناقص الاهلیە، ناقص اهلیە بەو مانایە نا کە کەسەکە بەڵام هێشتا شیاوێتی یاسایی وەکو پێویست نییە، ڕەنگە درکی ئیدراکی تەواوی نەبێت بۆ شتەکان، واتە ئیستیغلالی ئیدراکی ئەو کەسە ئەکرێ بۆیە ئەبێتە زەرفی مشەدەد و بۆ کەسی خاوەن پێداویستی تایبەتیش بە هەمان شێوەیە ئەبێ ئیستیغلالی جۆرێتی کەمئەندامێتیەکەی ئەکرێ لەبەرئەوە ئەمە لە ڕووی یاساییەوە بێگومان ئەگەر لە یاساکەشا باس نەکرابێ بە ڕوونی ئەبێت کەسی پارێزەر یان ئەو کەسەی کە بەرگریکارە لەو مافە ئەبێت بتوانێت لە قانونا شتێکمان هەیە پێی ئەوترێ قیاس قیاس لەسەر شتێک بکەیت بۆ شتێکی تر. زۆر باشە کاک شاناو کۆتا پرسیاری من ئەوەیە کە بەپێی ئەزموونی کارەکەی بەڕێزتان ڕادەی هۆشیاری هاوڵاتیان لەگەڵ لە مامەڵەکردنا لەگەڵ خاوەن پێداویستیە تایبەتەکانە لە چ ئاستێکایە یەعنی ئەو شکاتانەی کە خاوەن پێداویستی تایبەت هەیەتی زۆرتر بۆ ئەوە ئەگەڕێتەوە کە خوانخواستە ڕەنگە لە مامەڵەکردنا کەسە ئاساییەکان لەگەڵیانە مامەڵەیان بە شێوازێکی دروست نەبێ؟ خۆی من دائیمەن یەک شتم وتووە چی هۆشیاری یاسایی دروستەکا؟ یەعنی بنیادی هۆشیاری یاسایی چییە؟ بنیادەکەی هۆشیاری کۆمەڵایەتییە. کەلتوری کۆمەڵگاکەی تۆ، یەعنی تۆ ئێستا هەر لەناو خۆشمانە بە گشتی کۆمەڵگا سەیری بکەین، کاتێک کە هەندێک کەس هەیە ڕووبەڕووی هەنێک تاوان ئەبێتەوە، باسی چیەکا ئەچێ لەناو کۆمەڵە کەسا دانیشێ ڵێ کاکە ئەمە مەیبەرە مەحکەمە کاتی زۆرەوێ ئەتهێنن و ئەتبەن و کاتی ئەوێ و چەند مانگێکی بەڵام نەخێر وانیە بەلێ. هەموو دۆسیەیەک ئەگەر تۆ بتەوێ مافی خۆت وەربگری پێویستە بڕۆیت سکاڵا بکەی یان داوا بکەی بەپێی جۆریەتی داواکە لەبەرئەوە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەتیش بەهەمان شێوەیە ئێمە ئەبێ یەکەم جار کار لەسەر هۆشیارە کۆمەڵایەتییە خێزانیەکەمان بکەین چون هەنێک کەسی خاوەن پێداویستی تایبەتمان هەیە هەر لەناو خێزانەکەیە ڕەنگە وەکو پێویست ئەو دەرفەتەی بۆ نەدرابێ ئەسڵەن بێتە دەرەوە تا تووشی گیروگرفتی یاسایی بێ ئەگەر کەسەکە بێتیشە دەرەوە تووشی گیروگرفتەکەش بێ بەداخەوە هێشتا هەندێک بیرکردنەوە ماوە کە من پێتان ئەڵێم زۆر باشترە یانی ئێستا ئێستا لە پێنج ساڵی پێشوو زۆر باشترە لە دەی ساڵی پێشوو زۆر باشترە وەکرێ باشتریش بێ بەڵام هێشتا بیرکردنەوە ماوەڵێ تۆ کەسێکی خاوەن پێداویستیت بڕۆی سکاڵا بکەی لەوانەیە تووشی مشکیلە ببی لەوانەیە تەڕەفی بەرامبەر بێت کێشەت بۆ دروست بکە لەبەرەوە ئەبێ ئێمە وەکو چالاکوان پێش وەکو پێشوەخت پێشتر لەوەی کە پارێزەرین، وەکو چالاکوان بە هاوکاری ئێوەی کەناڵەکان، بە هاوکاری دادوەران، بە هاوکاری مەلاکانی مزگەوتەکان، ئەبێ ئیش لەسەر ئەوە بکەین کە هۆشیاری کۆمەڵایەتی بەرز کەینەوە، چونکە هۆشیاری کۆمەڵایەتیمان بەرز بووەوە ئەوکاتە تۆ زۆر ئاساییە بێ بەلاتەوە کە تووشی کێشەیەک بووی نەک هەر بۆ خاوەن پێداویستی تایبەتیە بۆ هاوڵاتیەکی ئاساییش لەبەرئەوەی هۆشیاریت بەرزە لەبەرئەوەی کەس قسە لەسەر سکاڵاکەت ناکا زۆر ئاسایی ئەڕۆی سکاڵای خۆت تۆمارەکەی بەدڵنیایەوە. لەگەڵ ئەوەی کە لە هەمان کاتیشا پێویستمان بەوە هەیە ڕێوشوێنە یاساییە سزایەکانمان خێراتر کەین یاساکانمان زۆر باشن سزاکانمان زۆر باشن دادوەر و پارێزەرەکانمان زۆر زۆر بە وردی کارەکەن لەسەر کەیسەکان بە خۆشحاڵیەوە لە کوردستانا بەڵام پێویستمان بەوە هەیە ڕێوشوێنە سزایەکان ڕێوشوێنە دادبینیەکان لە داواکانی تریشا خێراتری بکەین بۆ ئەوەی لەگەڵ بەرزکردنەوەی هۆشیاری کۆمەڵایەتیا خەڵک متمانەیەکی زیاتری بۆ دروست بێت چون ئەمڕۆ کات. بۆ خەڵک گرنگە ڕاست. پێویستی بەوە هەیە زووتر مافەکەی وەربگرێتەوە. بەڵێ دەست و چاو خۆش دەستەکانە بێت خۆش زۆر بێت. شانا سپاس. پێشڕەو پارێزەر هەر زۆر زۆر بژین. سپاس بە هیوان تێڕوانینەکان بەرامبەر بە زۆر کەسانی سپاس. خاوەن پێداویستی تایبەت لە ڕووی کۆمەڵایەتیەوە بگۆڕێ ئینجاش لە ڕووی ئەرک و مافەوە بگۆڕێ بەدڵنیایەوە. قسەیەکی زۆر جوانی خۆی کە لە نێو پڕۆگرامەکە باسی کرد وتی داهێنان بە عەقڵ ئەکرێ نەک بە جەستە ڕاست. ئەمە و قسەیە هیوادارین هەموومان بیچەسپێنین لە مێشکی خۆماندا کاتێک تۆ دەتەوێت بچیتە هەر بوارێکەوە ئیتر بواری پارێزەری بێ بواری هەر ئەو بوارانەی کە خاوەن پێداویستیە تایبەتەکان دەتوانن و توانایان هەیە کاری تیا بکەن با ئێمە دوودڵ نەبین لە متمانەدان پێیان دوودڵ نەبین لەوەی کە کاریان پێ بسپێرین هیوادارین ئەو کارە بیکەینە سەر مەشق و تۆپی کارکردنمان.